ئاپۆڕای بێوێنەی هەزاران مامۆستا فەرمانبەر و خوێنکار و موچەخۆری سنووری پارێزگای سلێمانیە لە هەفتەی شەشەمی خۆپیشاندانەکانیاندا. دوای 65 ڕۆژ لەبەردەوامی بایکۆت و دوای کردنەوەی دەرگای خوێندن، بەڵام هێشتا خۆپیشاندان و ناڕەزایەتیەکان بەردەوامیان هەیە. کەسی نەزان حکومەتی هەرێمی کوردستانی بردۆ بەڕێوە ئەم قەیرانە، قەیرانی 33 ساڵی ڕابردووە کە ئێستا دروست بووە. بە پرسیارەتی گەورەمان چۆتە ئەستۆی سەرۆکی حکومەت و جێگرەکەی و ئەوان ئەبێ بەدەم خەڵکەوە بێن دوو مانگە بێدەنگن وێ ڕایەوەی چەندین کۆبوونیان کردووە. بەزێمە پێمان وایە خواستی خەڵک پەروەردە لەسەر مێزی گفتوگۆکانیانە نەبووە. هاوڵاتیان لێرە زۆر داوای تریان هەیە، لەوانە نەبوونی دامەزراندن، لەوانە نەبوونی چاکسازی، لەوانە نەبوونی بەرزکردنەوەی مامۆستایان، لەوانە نەبوونی خزمەتگوزاری، لەوانە بوونی گەندەڵیەکی زۆر تاڵانبردنی زەوی. یعنی من ئەڵێم باغەدر لە شەقام نەکرێت، دەنگی شەقام تەنیا لەوەدا کورد نەکرێتەوە کە بڵێن ئەم خەڵکە تەنیا لەبەر ئەوە لێرەن، لەبەر ئەوەی کە داوای موچاکە نەخێر موچە یەکێکە لە داواهرە ڕەواکان بچووکەکانمان. تووڕەی ئەوان لە هەموو ئاستێکدایە. خۆپیشاندان و ناڕەزایەتی ئەوان وەک خۆیان دەڵێن بە تەنها بۆ مافیەکە کە سەرەتایەتی ترین مافە لە هەموو دنیادا. پێشکەوتن یەکسان کوپارەی کارەبا، کوپارەی ئاو، کوپارەی باج و خەراج بۆ بوچەی لێ نادرێ، قابیلە بۆ کۆچێ کوکوکو. مامۆستایان ئیوانەبێژی داوای ئازارتنی نوێنەرەکانیان دەکەن کە لە هەولێر دەستگیر کراون. بایکۆتی پرۆسەی خوێندن پێدەنێتە مانگی سێهەمی خۆیەوە. ئەوەی جێگەی سەرسامی و شەرمە، ئەوەیە حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی پەروەردە بێدەنگیان دەر حەقی مامۆستایانی خاوەن هەڵوێستی سەرشەقام هەڵبژاردووە. لێرە و لەوێژ بۆ ساردبوونەوەی ناڕەزایەتیەکان مامۆستایان ئیوانەبێژ و نوێنەرەکانیان دەستگیرەکەن. ئەنجومەنی مامۆستایانی ناڕازی بڕیاریاندا هەفتەی داهاتوو خۆپیشاندانەکانیان لە سلێمانییەوە بگوازنەوە بۆ گۆڕەپانی تەحریر لە بەغداد. لە کۆتاییدا جەخت لە داواکاری هەمیشەکانی یاداشت و بەیاننامەی ڕابردوومان دەکەینەوە و ڕای دەگەینین. بە هیچ شێوەیەک سازش لەسەر ماف و داواکاریەکانمان ناکەین و درێژە بە بایکۆت و ناڕەزایەتیەکان ئەدەین. بۆیە ئەوەی قەیرانەکان بە شێوەی ڕیشەیی و کۆتاییان پێبێت و جارێکی تر و ساڵێکی تر بایکۆت نەکەینەوە. هەر لێرەوە ڕای دەگەینین کە هەفتەی ئایندە ڕۆژی یەکشەمە ئاراستەی خۆپیشاندانەکانمان ڕوو ئەکەین بەرەو بەگدا لە مەیدانی تەحریر و لە سبێنیشەوە مامۆستایان دەستەکەن بە ئامادەکاری بۆ ڕۆیشتن بەرەو مەیدانی تەحریر. دوو مانگ بەسەر دەستپێکردنەوەی پرۆسەی خوێندنی ساڵی 2023 بۆ 2024 تێدەپەڕێت. هێشتا پرۆسەی خوێندن لە سنووری پارێزگای سلێمانی بە نیوەناسڵی بەڕێوە دەچێت و ئەمەش مەترسی لەسەر پرۆسەکە دروست کردووە. هیچ وەڵامێکیش نییە کە بێتە جێگەی متمانە بۆ ئەوەی مامۆستایان بگەڕێنەوە ناو هۆڵەکانی خوێندن. بڕیارنامەکەی کێنێن؟ سلێمانی.